دەریاچەی ڕۆژئاوا لە هانگژۆ بە مێژوویەکی زیاتر لە 2000 ساڵەوە لە جەرگەی شاری هانگژۆدا ئاوێنەیەکە لە سروشت و مێژووی ئەو شارە. سەرانسەری مێژووی چین لێوانلێوە لەو شعر و چیرۆکە عاشقانەی کە سەرچاوەکەیان ئاوی سازگار و سروشتی ئەفسوناوی ئەم دەریاچەیەیە. کاتێک بۆ یەکەم جار دێیتە چین و یەکەم هەگاو دێیت بۆ دەریاچەی ڕۆژئاوا لە هانجۆ کاتێک چاوت دەکەوێت بە پاک و خاوێنی ئەو ئاوە و بە دیمەنە دڵڕفێنەکەی ئەم ناوچەیە، ڕەنگبێ ئەو کاتە بڕوا بە هەموو ئەو ئەفسانانە بکەیت کە لە دڵی ئەم دەریاچەیەوە دەرچوون. ئەوەی ببێت لەلات بە ئەفسانە، دنیای پڕ هات و هاواری دەرەوەی ئەم دنیایەیە. لێرە کە دەڕۆیتە دەرەوە، تەنانەت چەند کاژێرێکیش دوای ئەوە، پاک و خاوێنی هەناسەت هەست دەکەیت ئی ئەو هەناسانەن کە لەم ناوچەیە هەڵتمژیون. دەریاچەی ڕۆژئاوا لە پێنج بەشی سەرەکی پێکهاتووە و کە سێ ڕێگەی دیکەی تێدا دروست بووە. ڕووبەری ئەم دەریاچەیە نزیکەی شەش کیلۆمەتر و نیوە و قووڵاییەکەشی نزیکەی سێ مەترە. ئەگەرچی چەندین دەریاچە بە ناوی دەریاچەی ڕۆژئاوا لە جیهاندا هەن، بەڵام دەریاچەی ڕۆژئاوا لە هانگژۆ زۆرترین ناوبانگی جیهانی هەیە. من خەڵکی چینم. خەڵکی ئەم شارەم، هانگزۆ. ئەمە دەریاچەی هانگزۆیە کە دەکەوێتە ڕۆژئاوای شارەکە. زۆر جوان و بەنێوبانگە و بە بەهەشتی چین ناسراوە. ئەم جلوبەرگەی لەبەرمە شێوازی جلوبەرگی نەریتی کۆنی ئەم ناوچەیەیە. لەم ڕۆژانە فێستیڤاڵی ئەژدیهای بەلەمەکان بەڕێوەدەچێت. لێرە خەڵکێکی زۆر بۆ بینینی دێن. هەموومان ئەو جلوبەرگە لەبەر دەکەین بۆ ئەم جەژنە. لە دەریاچەی ڕۆژئاوا دە وێستگە هەن کە هەرکامە و بە سروشت و فۆڕمێکی جیاواز گوزارشتێکی زیندووی چواروەرزەن لە جوانی. من سێ مانگە لە شاری سوژو دەژیم. شارەکانی شانگهای و پەکین و نانجینگ و ویشی گەڕاوم. هەموو شوێنەکان زۆر جوانن. یەکەم جارە دێمە هانگژو. زانیاری زۆرم لەبارەی ئێرە نییە بەڵام زۆر جوانە. دەریاچەکەشی زۆر زۆر سەرنجڕاکێشە. مارکۆ پۆلۆ گەشتیار و نووسەری ناوداری ئیتاڵی لە گەشتەکەیدا بۆ چین کە بە دەریاچەی ڕۆژئاوادا تێدەپەڕێت و تەنیا یەک دوو کاژێرێک تیایدا دەمێنێتەوە لەبارەیەوە نووسیویەتی ئێرە سەرنجڕاکێشترین شوێنی جیهانە کە تاوەکو ئێستا بینیومە و دڵ هەڵکەندن لەم شوێنە بۆ من ئەستەمە. بۆ خوێندن هاتوومەتە ئەم شارە، ماوەیەکی کەمە لێرەم، کەش و هەواکەی زۆر خۆشە، هەموو شوێنێکی چینم بەلاوە خۆش و سەرنجڕاکێشە، بەڵام ئێرە شوێنێکی تایبەتە بۆ من، ئارام و سەرنجڕاکێشە، هەم چیاکان، هەم ئاو و ڕووبارەکان سەرنجڕاکێشن. دەریاچەی ڕۆژئاوا لە ساڵی 2011 لەلایەن یونسکۆوە خرایە لیستی شوێنەوارە جیهانییەکانەوە، هەروەها ساڵی 2006 لە ڕیزبەندی یەکەمی شوێنەوارە گەشتیارەکانی جیهان دانراوە. دوای گەشتی هۆنگ کۆنگ هاتوومەتە ئێرە، یەکەم جارمە سەردانی دەریاچەی ڕۆژئاوا دەکەم، شوێنێکی زۆر ئارامە، ئەگەرچی زۆر قەرەباڵخە، بەڵام کەشێکی ئارامی هەیە، خواردنەکان زۆر خۆش بوون، ئێرە شوێنێکە بە دڵی منە و حەز دەکەم زیاتر بگەڕێم، پێشنیاز دەکەم ئەوانەی سەردانی چین دەکەن بێنە ئێرە. گرنگی ئەم دەریاچەیە بە جۆرێکە کە وێنەی لەسەر دراوی یەک یوانی ئەم وڵاتەش نەخشێندراوە. تاوەکو زیاتر تێکەڵ بە ژیانی ڕۆژانەی خەڵک ببێت.